لاورس عزیزانی کورکانال لهر شوینک بینر و بیسری ایمان غیز خوشویستی ایمان قبول فرمون لگل تانم با پیشکش کردی گشتی کردی حوالکانو سر تر سر داری چن حوالک پیکنانی سیمینارک لا پیشوازی 24 رشم مدا لا لاین یکیتی جنانی دیموکراتی کردستانو دست بسرکرانی چالاک اکی جنگ پارزی لا بوکان بریندربوونی کۆڵبەرێک لە سنووری بانە ئەمریکا گەماروی خستە سەر دوو بەرپرسی سپای پاسداران داواکاری نوێنەرانی ئەمریکا لە بایدن بە نیسبەت کۆتایی هێنان بە بەرنامەی ناوکی و موشەکی ئێران بە سڵاوی دووبارە و بینەری درێژەی هەواڵەکان بن یەکێتی ژنانی دیموکراتی کوردستان لە پێشوازی 24 ڕەشەممە لا سالیاری 75 ساله دامزرانی دا سیمیناری که با بارز حسن شیخانی رکخری کاروباری رکخراو دموکراتیک کن لجر نوی رگزو دا سالات دا پیکنه فرم راپورت اکلم برو حسن شیخانی لدست پیکی باسکی دا باسکی تیرو تسلی لپناسی مروف وکو بونواری که فرنیاز و فرمیل کردو اماجی باو کرد که مروف بونواری که کمالایتیو کردارکانی در انجامی کمالایتیان هیو پێویستە کە مرۆڤ جۆرێک داخوازی و حەزەکانی ڕێک بخات کە هەم ئازادی خۆی بپارێزێ و هەمی شیرازەی کۆمەڵگە تێك نەچێت. حەسەن شێخانی لە کۆتایی باسەکەیدا باسی لە پەیوەندی نێوان ڕەگەز و دەسەڵات کرد و ئاماژەی بەوەدا کە ڕەوشبەرزی مەرجێکە بۆ ئەو کەسانەی لە بواری گشتیدا بەرپرسیارەتی وەردەگرن. بۆ ئەوەی بەرپرسیارانی کاروباری گشتی لە کۆمەڵگەدا پێگەی کۆمەڵایەتیان هەبێ، پێویستە سەرەتا بەسەر خۆیان دا زاڵبن و خۆیان و ژیانی تاکە کەسی خۆیان بەباشی کارجێڕی بکەن. ئەو کەسانی بەرپرسیارەتی جڤاکی وەردەگرن پێویستە خۆیان بە پرۆسەیەکی خودسازیدا تێپەڕ کردبێ تا ببنە خاوەنی کەسایەتێکی بەهێز و کاریگەر لە کۆمەڵگەدا. دفتری نوێنەرایەتی حیزبی دیموکراتی کوردستان لە هەولێر سەردانی لقی دووی پارتی دیموکراتی کوردستانیان لە شاری هەولێر کرد. ڕۆژی سێشەممە 19 ڕەشەممەی 99 هەتاوی دەفتەری نوێنەرایەتی حیزبی دیموکراتی کوردستان لە هەولێر بە سەرپەرستی خالید وەنەوشە بەرپرسی نوێنەرایەتی حیزب لە هەولێر و هەروەها بەرپرسی ناوەندیسەی کوردستان و لێپرسراوی هەرێمی سەی کوردستان لە شاری هەولێر سەردانی لقی دووی پارتی دیموکراتی کوردستانیان کرد. لەو سەردانەدا لەلایەن مامۆستا ئەحمەدکانی ئەندامی ئەنجومەنی سەرکردایەتی و لێپرسراوی لقی دووی پارتی دیموکراتی کوردستان و هەروەها هەڤاڵ ئاریان سەلاحەدین کارگێڕی لق و بەرپرسی پەیوەندیەکان و هەڤاڵ ئاری فاروق کارگێڕی لق بە گەرمی پێشوازیان لێکرا. پاشان خالید وەنەوشە باسێکی لەسەر دۆخی ڕژیمی ئێران و ئاڵۆزیەکانی ناوخۆی ئێران و هەروەها هەڵسوکەوتی دژە مرۆیی کۆماری ئیسلامی بە نسبەت خەڵکی ئێران و بە تایبەتی ڕۆژهەڵاتی کوردستان و دەست نەپاراستن لە هیچ تاوانێکی دژ بە گەلی کورد کرد. دواتر مامۆستا ئەحمەدکانی وێڕای کۆمەڵێک باس و بابەتی پەیوەندیدار بە دۆزی کورد و پەیوەندی بەردەوام بۆ چارەسەری کێشەکان لەگەڵ حکومەتی ناوەندی و چارەسەری گرفتەکانی هێنایە ئاراوە و باسی لە پەیوەندی توندوتۆڵی نێوان دوولایەنیان کرد و جەختی کردەوەکە. تەنیا ڕێگە چارە ئەوەیەکە لایەنە کوردستانیەکان بەپێی بنەمانەتەوەیەکان هەڵسوکەوت بکەن و یەکڕێزی نێوماڵی کورد بپارێزن و لە کۆتایی دانیشتنەکەدا باس لە پەیوەندی بەردەوامی هەردوولایەن کرایەوە. یەکێک لە دەستبەسەرکراوانی مانگی ڕابردوو شنۆ بە ناوی فەردین بایزیدی دوای تەواوبوونی لێپرسینەوە لە یەکێک لە دەستبەسەرگەکانی ئیتلاعاتی شاری ورمێ بۆ بەندینخانەی ناوەندی شنۆ گوازرایەوە. بەپێی هەواڵی ڕێکخراوی مافی مرۆڤی هەنگاو ڕۆژی سێشەممە 19 ڕەشەممەی 99 هەتاوی فەردین بایەزیدی هاوڵاتی دەستبەسەرکراوی خەڵکی شنۆ لە گرتنگەی ئیتلاعاتی سوپای ڕێژیم لە ورمێ بۆ بەندینخانەی ناوەندی شاری شنۆ گوازراوەتەوە. بە وتەی سەرچاوێکی ئاگادار فەردین بایەزیدی لە ماوەی 4 ڕۆژی ڕابردوودا لە مافی دەستپێ ڕاگەیشتن بە پارێزەر بێبەش بوو دوای گوازرانەوەی بۆ شاری شنۆ بڕیارە بە دانانی بارمتە بە شێوەی کاتی ئازاد بکرێت. فەردین بایەزیدی هاوڵاتی خەڵکی شنۆیە کە ڕۆژی شەممە 11 ڕێبەندانی 99 هەتاوی لە ڕێگەی شنۆ بۆ نەخەدا لەلایەن هێزە چەکدارەکانی ئیتلاعاتی سوپا دەستبەسەرکرا بوو.
سمکو معروفی یک اگلا چالاکانی مدنی جنگ پارزی که پیشتر سزای 2 سال بندکرانی بسر دا سپیند رابو به شوی مرزدار آزاد کرابو. للاین هزکانی طلاعتوا با جارکی دیکا دست بسر کرایوا. با پی راپورتی نواندی مافی مروف با روشلاتی کردستان. چاو نیوز روشی شما 16 رشمه نوتونوی هتاوی هزکانی اداره اطلاعاتی بوکن سمکو معروفی چالاکی مدنی و جنگ پارزیان دست بسرو با شوینکی نادیاریان گوستو توا. با اوتی سرطاویکی آگادار دواتی پربونی 4 روش دست بسر کرنی سمکو معروفی هیچ زانار یک لسر چارنوسی ناوبرو لبردستانیو هولکانی بنمالی ناوبرو لمباروا بی اکم آوتو. با پی راپورتی ناوندی مافی مروف با روشلاتی کردستان چاو نیوز برا بیانی روژی 4 شمه 20 رشمه نوتونوی هتاوی هیز تکدارکانی رژیمی ایران لسنوری هنگجالی بانا تقیان لکولبران کردو لعکم دا کولبریگ بسختی بریندار بوا. باوتی سرطاوی که آگادر لعکمی تقی راستخوی هیز تکدارکانی رژیم کولبریکی لاو بناوی جمیل احمدپور خلکی گوندی حوتاش بسختی بریندار بوا. ام کولبرا به مبستی 4 سری پزیشکی روانی نخوشخانی صلاح الدین ایوبی شاری بانکراو. هاوکات لگل زوربونی سکالکان به جیبر پرسانی رژیم ایران لدازگاکانی امریکا. وزارت دروی امریکا گماروی خسته سر 2 کس لکولر اشکنجگرکانی سپای پاستران. وزارتی دروی امریکا روژی 3 شمه 19 رشمه نوجونوی هتاوی به دوای زربونی سکالکان به دژی برپرسانی رژیم ایران لدادگاکانی امریکا دو لکولری اشکنزگری سپای پاسدارانی به ناوکانی علی همتیان و مسعود صفداری به های پیشل کردنی مافی مروف و خستلیستی رشی گماروکانوا. وزارتی دروی امریکا لبین نامیگ در رای گند که او دو کسه لیکولاره اشکنزگر بونو به های پیشل کردنی مافی مروف و ازار و اشکنزه بیرحمانی بندکراوانی سیاسی و بندکراوانی نارضایتیکانی خزلوری 928 هتاوی ناوی اندخلی تا لیستی راشو و گماروی اندخلی تا سر. امریکا زختی لسر او کردوکا هر کسی گلیران مافکانی مروف پیشل بکاو ازار و اشکنزه بندکراوان و نارازیان بدا بتونترین شوالالان امریکا و گماروی دخلی تا سر. لبشه که دیکه ام بیان نامه ده هاتوکه امریکا پشتیوانی سرکی خلق ایران و دبه رژیم ایران به شوه اکی شیاو لگل خلق ایران رفتر بکه. سرک وزیران اسرائیل دله با اوی کمر اسلامی دستی بچکی ناوکی نگه هرشتیک پیویز بکد دیکین. بنیامین نتانیاهو سرک وزیران اسرائیل 2 حوتو لموبر لحب جارنکانی پارلمانی اولات داوتی وکو سرگوزیرانی دولتی جوکانی زیهان هر کاری که پیویز بکرید با برگری لدست پیگشتنی کمار اسلامی به تکی ناوکی او ببی دودلی دیکین لبر اوی کمار اسلامی که دستی به تکی ناوکی بگت دبی تحراشی که مترسی در بو ناو تکو کرده و تک درانکانی بربلاوتر دبی توا. روژی 3 شمه 19 رشمه نوجونوی هتاوی لوچویجگ دالگل کانالی حوالی اسرائیلی I-24 نتانیاهو دیسان دو پاتی کرده و. هر کاری که پیویز بکا با برگری کردن لدست پیراگشتنی کمار اسلامی به تکی ناوکی زیبزیده کینو هیچ رگریک سردمان نکاتوا. لوی که بدجی کمار اسلامی شرب کینو دولتانی ناو تکش دبی او باش بزانن که اگر رژیم ایران دستی به تکی ناوکی بگد دبی تا حراشه کی مترسی در با سر بر جواندی ناو تکو تواوی تیهن. جین ساکی و تبیجی کشکی سپی، هاوکات لگل 14 همین سال وگری رفاندنی، رابرت لوینسون لیران کتی. سر رای هولدان من با دوزی نوی لوینسون هشتا هیچ ولامک منور نگرتو داوا کرین، ولامک للاین کمار اسلامی و لباری رفاندنو دست بسر کنی ناو براو من پیبدن. روژی 3 شمه 19 رشمه 1999 هتاوی و تبیجی کشکی سپی لدرجه او راگین دراو داوتی، اما حتا گرانوی همو هاولاتی امریکای کن که بحاله لیران و شوینکانی دیکی زیهان دست بسر کراون کول ندینو بردوام دبینو دبی زانیار یکن من لسر هاولاتیان من دست بکوه. رابرت لوینسون لحزکانی پیشوی اداره برنگار بونه و لگل ماده هشبرکانی پولیسی فیدرالی امریکا بو که منگی رشمه 85 هتاوی لدرگی کیشی ولاتی ایران وون بو. بنامالی لوینسون که سالانه که بورزگاری نابره و حولینده بو
لکوتایی دا لمنگی خاکلوی نوجونوی هتاوی دا لپیامی که فیسبوکی حوالی کوچی دوائی رابرتیان لیران بلاو کرده و. زی اماجه که دولتی پیشوی امریکا با هوکاری رفاندنی رابر لوینسون دو برپرسی پلبرزی وزارت اطلاعاتی کمار اسلام ایرانی سوتالیستی گماروکانه و رژیم ایران به تاوانبر لهم بر به سرو شوین بونی رابر دزانه. وزیری دروی یمن دلت پشتیوانیکانی رژیمی ایران لە ملیشیا حوثیەکانی یەمەن پێش لە ڕەوتی ئاشتی و سەقامگیری لە ناوچەکەدا دەگرێت. ئەحمەد ئەوزبێن موبارەک وەزیری دەرەوەی یەمەن ڕۆژی سێشەممە 19 ڕەشەممەی 99 هەتاوی بە جەختکردنەوە لەسەر ئەوەی کە کۆماری ئیسلامی ئێران بە کەڵک وەرگرتن لە دەسەڵاتەکانی لە ڕێگا پشتیوانی کردن لە ملیشیا تیرۆریستیەکانی یەمەن پلان و بەرنامەی سیاسی خۆی جێبەجێ دەکات. هۆکاری سەرەکیە بۆ پێشگرتن لە ڕەوتی ئاشتی و سەقامگیری لە ناوچەکەدا. وەزارەتی دەرەوەی یەمەن بە ئاماژا بە تویتی وەزیری دەرەوەی یەمەن ڕایگەیاند کە دەستێوەردانەکانی ڕێژیمی ئێران لە ڕێگەی میلیشیا تیرۆریستی حوسیەکانەوە هۆکارێکی سەرەکیە بۆ ناسەقامگیری ناوچەکە و ڕەوتی ئاشتی و تەبایی لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بەلاڕێدا دەبات. شورای وەزیرانی عەرەبستانی سعودی لە کۆبوونەوەیەک بە سەرۆکایەتی مەلەک سەلمان هەنگاوەکانی کۆماری ئیسلامی ئێرانی بە هەڕەشە و هەوڵێک بۆ تێکدانی ئاشتی و ئاسایشی نێونەتەوەیی ناوبرد. ڕۆژی سێشەممە 19 ڕەشەممەی 1399 هەتاوی شورای وەزیرانی عەرەبستانی سعودی لە کۆبوونەوەی خۆیدا بە ئامادەبوونی مەلەک سەلمان پاشەی ئەو وڵاتە هێرشە موشەکی و فڕۆکە بێفڕۆکەوانەکانی میلیشیا تیرۆریستە حوسیەکانی سەر بە ڕەژیم ئێرانیان بۆ سەر شوێنی نیشتە جێبوون و دامەزراوە ئابوریەکانی ئەو وڵاتە بە توندی مەحکوم کرد. بەپێی راپۆرتی ئەلعەرەبیە کابینەی دەوڵەتی عەرەبستان لەو کۆبوونەوەیەدا جەختی لەسەر ئەوە کردووەتەوە کە هەنگاوەکانی کۆماری ئیسلام ئێران لە ڕێگەی میلیشیا تیرۆریستیەکانیەوە هەڕەشەیەکی مەترسیدارە بۆ ئاشتی و ئاسایشی نێونەتەوەیی لەو کۆبوونەیەدا داوا لە شۆڕای ئاسایش و کۆمەڵگەی نێونەتەوەیی کراوەکە بە نسبەت ئەو هێرشانەی کۆماری ئیسلامی دشکردەوەیان هەبێ. کابینەی دەوڵەتی عەرەبستانی سعودی هێرشی موشەکی و فڕۆکەی بێفڕۆکەوانی میلیشیا حوسیەکان بۆ سەر ڕائەستە نورە ئەلزەهرانی بە پێشێلکارێکی ئاشکرای یاسای نێونەتەوەی زانی و وتوویەتی میلیشیا حوسیەکان لەو هێرشەدا ئابوری جیهانیان کردوەتە ئامانجی کردەوەکانیان. بەم هەواڵە کۆتایی بە گەشتی کوردی هەواڵەکانی ئەمشۆ ماندێنی. 140 نوێنەری ئەمریکا داوایان لە جۆ بایدن کردووە کە کۆتایی بە بەرنامەکانی ناوکی و موشەکی و سەرجەم کردەوە تێکدەرانەکانی کۆماری ئیسلامی ئێران بهێنێ. 140 نوێنەری کۆنگرەی ئەمریکا لە هەردوو حیزبی کۆماری خواز و دێموکرات لە بەیاننامەیەکدا داوایان لە جۆ بایدن سەرۆک کۆماری ئەو وڵاتە کردووە کە ڕێککەوتنێکی گشتلایەنە و گشتگیر لەگەڵ ڕێژیمی ئێران بکرێت. ئەویش نەک تەنیا لەبارەی بەرنامەی ناوکی ئەو وڵاتە بەڵکو لەبارەی کۆمەڵێک بابەتی پەیوەندیدار بە ئاسایشی نەتەوەیی ئەمریکاش. بەپێی راپۆرتی رادیۆ فەردا ڕۆژی سێشەممە 19 ڕەشەممەی 99 هەتاوی بەیاننامەیەک کە بە واژۆی 140 نوێنەری کۆماری خواز و دێموکراتەکان گەیشتووەتە ڕوو بە ئەنتۆنیۆ بلینکن وەزیری دەرەوەی ئەمریکا داوایان کردووەکە ڕێککەوتنی بەربڵاو یان گشتگیر لە ڕێککەوتنەکانی نێوان ئەمریکا و تاران ببێت کە بتواندرێت جیا لە بەرنامەی ناوکی بەرنامەی موشەکەکانی بالیستیکی ئەو وڵاتەش کۆنترۆل بکرێ و کۆتایی بە کردەوە تێرۆریستیەکانی ڕێژیم لە ڕۆژهەڵاتی ناوەڕاست بهێنێ. لە ماوەی ڕابردوودا بە یارمەتی هۆکارانم گەشتی هەواڵە کوردەکانم پێشکەشکردن سوپاس کە تا ئێستا بینەرمان بێت. شاد بخیر.